سلاوی خوای گورتان لێبێ لە ئابووری باشماری ولا گڵتانە ئابووری باشماری ئەمڕۆ تیش دەخاتە سەر کۆمەڵێک داتا و ژماری جیاواز سەبارەت بە چۆنێتی مامەڵەکردن و ئاڵوگۆڕی دراو لە نێو دەستەکانمانە کە لە ئێستادا ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ ئەگەری هەیە ڤایرۆسی کۆرۆنا لە ڕێگەی ئاڵوگۆڕی دراو بە شێوەیەکی کاش بڵاو بێتەوە. جگەلەوە باس لە دەروازە سوودەکانی هەرێمی کورسان دەکەین کە کۆمەڵێک زانیاری و ژمارە و داتای باشی تیادایە. لە سەرەتا لە دەروازە سوودەکانەوە دەست پێکەین باس لەوە بکەین کە لە ئێستادا لە سایەی ڤایرۆسی کۆرۆنادا دەروازە سوودەکانی هەرێمی کورسان لە چی بارودۆخێکدان. لە دەروازە سوودەکانی هەرێمی کورسان بەتایبەتی لە دوو دەروازەی نێودەوڵەتی ئاڵوگۆڕی بازرگانی سەد لە سەد زیادی کردووە کە ئەو دوو دەروازەیە بەتایبەتی کە بەڕێوەبەری گشتی گوبرکی هەرێمی کوردستان وتوێتی لە دەروازەکانی باشماخ و هەروەها پەرێزخان وتوێتی ئاڵوگۆڕی بازرگانی سەد لە سەد زیادی کردووە. بەڵام دەروازەی نێودەوڵەتی حاجی ئۆمەران بە هەمان شێوە وتوێتی جۆرێکی دیکە هێشتا ئاڵوگۆڕی بازرگانی تیادایە، بەڵام ئاستەکەی سنووردارە و پەیوەستە بەوەی کە هێشتا قەباری ئەو سەرماوسۆڵەی کە لە خۆناغی ڕابردووە ئەو ڕێژە بەفربارینەی کە لەو سنووردەدا هەبووە ڕەنگدانە و دەرهاوشتەی هەبووە لەسەر ئەوەی کە ئاڵوگۆڕی بازرگانی جیاوازتر لە باشماخ و پەرێزخان بێت. جگە لە وتوێتی ئاڵوگۆڕی بازرگانی لە دەروازەکانی پشتە کە لێ و هەروەها سەیران بن و تەوێڵە بەهۆی کۆرۆناوە لە ئێستادا داخراون. دەروازە سوودەکان بەتایبەتی لە سایەی ڤایرۆسی کۆرۆنادا مەترسی کەوتە سەریانەوە بەتایبەتی گەشتی هاوڵاتیان لەو سنوورە سنووردار کراوە. ئەوەی کە هەیە چوارچێوەیەکی ئاڵوگۆڕێکی بازرگانی واتە هاتن و ڕۆشنی گەشتیار لە ئێستادا نەماوە و ئەو گەشتیارانە بەشێکیان کە ئەگەڕێنەوە لەو دەروازە سوودیانە دوا بەدوای ئیجراعاتی یاسایەکان پرۆسەیەکی تەندروستی پێدا تێپەڕن بەتایبەتی بۆ چۆنێتی مامەڵەکردن لە گەڵدانانیان لەو کەرەنتینیانەی کە لەلایەن وەزارەتی تەندروستی حکومەتی هەرێمی کوردستانەوە کۆنترۆڵ کراوە. بەڕێوەبەری گشتی گومرک وتوێتی بۆ ڕێنمایە تەندروستیەکان لە دەروازەکانە چاودێریەکی ورد هەیە و وتوێتی ئەوە پرسێکە ڕاستەوخۆ پەیوەندی بە ژیانی خەڵکیەوە هەیە، بۆیە زۆر بە وردی چاودێری جێبەجێکردنی ڕێنمایەکانەکەن. دوا بەدوای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا مەترسیەکان کە وردەوردە لەسەر سنوورەکانی هەرێمی کوردستانی زیاتر بوو بەتایبەتی لە وڵاتێکی وەکو ئێران و تورکیاش ئیجراعاتی خۆی دەست پێکردووە بەتایبەتی لە ئێستادا تورکیا کە گەشتی ئاسمانی نێوان هەولێر و هەروەها عێراق بە شێوەیەکی گشتی لەگەڵ تورکیادا ڕاگیراوە، وەکو بەڕێوەبەری کۆمپانیای فلای ئەربیل لە ڕۆژانی ڕابردوو لە ئابووری بەشمارە ماژەی پێکرد تەنها ئەو گەشتانە ئەنجامەدرێ ئەو گەشتیارانە گەڕێنەوە کە وڵاتی عێراقین لە تورکیاوە بۆ نێوخۆی هەرێمی کوردستان و هەروەها بۆ عێراق بە شێوەیەکی گشتی و ئەو وەکو وتی لێرەوە گەشتیار ناڕوا بۆیە ئەو هێڵە ئاسمانی عێراق کە بڕیار وایە گەشتیارەکان بواتەوێت بە شێوەیەکی بەتاڵ بڕواتە تورکیاەوە جارێکی دیکە گەشتیار بگوازرێتەوە. جگە لەوە لە دەروازەی نێودەوڵەتی ئیبراهیم خەلیل و بیدوانی کە ئەگات لە ئێستادا ئاستەکە سنووردارە و هەروەها گرفت ڕووبەڕووی دەروازە سنووریەکان بە شێوەیەکی گشتی بۆتەوە لە سایەی ڤایرۆسی کۆرۆنادا، واتە ڕۆشتن و هاتنی گەشتیار کەم بۆتەوە سنووردارە، بەڵام بە شێوە گشتیەکەی کە ئەوەی کە هەیە لە دەروازەکانی هەرێمی کوردستان ئاڵوگۆڕی بازرگانی لە دەروازەی پشتە کێلی سەیران بن و هەروەها تەوێڵە بەهۆی کۆرۆناوە داخراون و گرفتیان ڕووبەڕوو بووەتەوە. بەڵام لە باشماخ و پەرێزخان لە ئێستادا قەباری ئاڵوگۆڕی بازرگانی وەکو وتێتی زیادی کردووە چەنە هاتنی گەشتیار سنووردارە و کەمی کردووە. ئەمە تایبەت بوو بە دەروازە سوودەکانی هەرێمی کوردستان. ئێمە ڕکلامێکمان هەیە بە تایبەتی ڕکلامی گفتوگۆیەکی وەزیری پلاندانانی حکومەتی هەرێمی کوردستانە. بەشێک لە ڤیدیۆکە بینین کە سبەی گفتوگۆیەکی تایبەتە و لە دوو بەشی جیاوازە بڵاوە بێتەوە، تایبەتە بە چۆنێتی مامەڵەکردنی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ وەزارەتی پلاندانان و هەروەها پلانەکانی حکومەت بۆ قۆناغی داهاتوو کە چی ئەگوزەرێ و چۆنە بۆ مامەڵەکردن لەگەڵ پرسی پلانداران لە هەرێمی کوردستان و بابەتی بودجەوە بیگرێتاوەکو چەندین بابەتی گرنگی جیاوازی تیادا. ئەوە بینین دوا بەدوای بەردەوام لەگەڵتان. ژماری ئەمڕۆ لە وەزارەتی پلاندانانی حکومەتی هەرێمی کوردستانە بێت لەگەڵ زۆر بەڕێز دکتۆر دارا ڕەشید لە قۆناغی ڕابردوو و قۆناغی قەیرانەکان بوو. ئەمان لەبیر نەستن، یعنی پارە چوار زۆر نەبووە خوانن دەستکاری بادر عوسمان زیاد بووە. خەڵکیش لێی هەیە، خەڵکیش ناڕەزایی هەیە لە زیادبوونی بادر عوسمان، بەڵام ئەوە داهاتە حکومەت بەکار دێنیتەوە لە مووچەی لۆ خسەڵزاریەکان. حکومەت هیچ پرسی نییە لەوەی ئەعلانی داهات بکە و داهاتش هەموو کات ئەعلان کرا. داهاتەکە دیارە داهاتی هەرێمی کوردستان چەنە مانگانە دەگۆڕێ ناتوانێت ئێستا ڕقەمەکەت پێ بڵێم. لەو مۆزوعی حکومەت غەڵەتە هەر کەسێک لە هەر مستەوایەک بی مۆزوعی داهاتی حکومەتی هەرێمی کوردستان شاردنەوەی تێدا بی ڕاست نییە.
ڤایرۆسی کرۆنا تەنها لە چوارچێوەی ماچوموچێک و یان دەستلێدانێک و چەندی پرۆسەی دیکە تێپەڕیوە. لە ئێستادا باس لەوەیە کە مەترسیەکە گوازراوەتەوە بۆی کە لە پارەش و ئەگەری هەیە بگوازرێتەوە. ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ ئەو پارەی کە لە ئێستادا بە شێوەیەکی کاش ئاڵوگۆڕی پێکرێ یان بە شێوەیەکی نەقدی ئەگەری هەیە و مەترسی لەسەرمانە بۆی کە بتوانرێ بگوازرێتەوە بۆ دەستی یەکێک لە هاوڵاتیانی هەرێمی کوردستانەوە. ئەگەر سەیری کۆمەڵێک داتا بکەین و کۆمەڵێک ژمارە بکەین کە ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژەی پێکەوە باس لەوە کە ئەگەری گواستنەوەی ڤایرۆسی کرۆنا هەیە لە دەستی ئێمەوە، وتوێتی ئەگەری هەیە پارەی کاش ڤایرۆسی کرۆنا بگوازرێتەوە و وتوێتی ئەگەری هەیە چەند ڕۆژێک ڤایرۆسەکە لەسەر پارە بمێنێتەوە. بۆی ئەمە یەکێکە لەو مەترسیانی کە ڕووبەڕووی ئەو کەسانە بێتەوە کە زۆرترین کات ئاڵوگۆڕەکەن بە پارە ئاڵوگۆڕ لەگەڵ هاوڵاتیانە ئەکەن. لە زۆرێک لە وڵاتانە ئەم بابەتە گرفتەکە کەمترە بە تایبەتی ئەو هاوڵاتیانە بە شێوەیەکی ئۆنلاین شتەکانە کڕن یان بە شێوەیەکی کاش نایکڕنواتە بە شێوەی مۆبایلەکانی دەستیان، هەرچەندە وترێ مۆبایلش بۆ خۆی بەشێکە لە پرۆسەی گواستنەوەی ڤایرۆس یان هەر جوڵەیە کە ڕوودا ئەگەری هەیە ڤایرۆسەکە مەترسی بکات. بەڵام پارە ژمارەیەکی زیاتر و توانای مانەوەیەکی زیاترە. وەک ڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ ئەگەری هەیە بۆ چەند ڕۆژێک ڤایرۆسەکە لەسەر پارە بمێنێتەوە، کە ئەمە یەکێکە لەو مەترسیانەی کە ئەکرێ ئەگەر کەسێک توش بوو بێ بە ڤایرۆسەکە و ئەم ڤایرۆسە دوا بە دوایەوە کە بەکارهێنرێ بە تایبەتی کە بەشێک لە هاوڵاتیان ئێمە زیاتر کە بەدەست تەڕەکەن و جارێکی دیکە پارەکە ئەژمێرنەوە ئەمە مەترسیەکە زیاترەکە. بۆیە کەمترین ئاڵوگۆڕ بە پارە لەم کاتە و لەم خۆناغا بکری ئەگەری هەیە دوور بکەینەوە لە مەترسیەکانی ڤایرۆسەکە. لەسەر ئاستی جیهان کێبەرکێکی توند هەیە بۆ دەستبەردربوون بە پارەی کاش و بەشێکی زۆری هاوڵاتیانی جیهانی کار بۆ ئەوەکەن کە پرۆسەی ئاڵوگۆڕ و کڕین و فرۆشتن و مامەڵەدارایەکانیان لە ڕێگەی ئۆنلاینەوە بێ و هەروە بەشێکی لە چوارچێوەی پرۆسەی جیاواز جیاوازە. کۆمەڵێک داتای جیهانی وەرەگرین، کۆمەڵێک ژماری جیهانی وەرەگرین کە دامەزراوەیەکی گرنگی جیهانی بە ناوی CPO کە دامەزراوەیەکی دارایە و لە چوارچێوەی مامەڵەکردن لەسەر کۆکردنەوە و داتا و ژمارەی پەیوەست بە پرۆسەی بانکینگ ئایشەکە ئاماژەی بۆ کردووە کە کۆمەڵێک وردەکاری لە جوڵەی دراوە هەیە لەسەر ئاستی جیهان و داتاکانی پشتی بەستووە بە کۆمەڵێک ژمارە کە پەیوەستە بە ساڵی 2018. ئەم گۆڕانکاری کە لەسەردا لەسەر ئاستی جیهانیش هەیە ئەکرێ لە ئێستادا خواست لەسەر پارەی کاش کەم بوو بێتەوە پرۆسەکە زیاتر بووبێت. بەڵام داتاکانی ئەو ئەڵێ ساڵانە بەبەردەوامی ژماری ئەو هاوڵاتیانی کۆی گشتی جیهان ئاماژەی پێکراوە واتە تێک ڕای وەرگرتووە مەرج نییە ئێستا عێراق بکەوێتەوە پرۆسە، چونکە ژمارەیەکی دیاریکراوە سنوورداری کەم هەیە کە ئێمە لە چوارچێوەی مامەڵەکردنی دارایی بە ئاڵوگۆڕی ئەلکترۆنی ئەنجامدرێ. بەڵام ئەو ئەڵێ 26% ئەو ئاڵوگۆڕانی کە لە ئێستادا لەسەر ئاستی جیهان پەیڕەوەکرێ ئەکەونە چوارچێوەی کاش، واتە بە نەقدی پارە دەی و پارە وەرەگریتەوە یان پارە دەی کڕین و شمێکێک کڕینێک ئەنجامە دێ یان ئاڵوگۆڕێکی بازرگانی ئەنجامە دێ. 26%یان ئەو پرۆسەیە کە پێوترێ پرۆسەی کاشیان بە شێوەیەکی نەقدی. چێک یەکێکی دیکەی لەو پرۆسەیە کە ئەنجامە درێ بە تایبەتی کە زۆر جارێک بە نووسراوێک یان بە پاڵپشتیەکی وەرەقی ئەنجامە درێ کە ئەمە تەنها 6% ئەنجامە درێ. واکرێ بڵێن ئەم پرۆسەیە بە تایبەتی لە نێو بانکەکانە زۆر جانێ ئەنجامە درێەوە 6% ئەو ئاڵوگۆڕەیە دارایی کە ئەنجامە درێ لە ڕێگەی پرۆسەی چێکەوە بێ. بەشێکی دیکەمان هەیە کە هەژماریان هەیە لە نێو بانکە، واتە ئەکاونتێک تێ لە بانکە و ئەم پرۆسەیە لە ڕێگەی بانکەوە ئەنجامە درێ کە بڕێک لە پارەکە دەگوازرێتەوە بۆ سەر ئەکاونتی یەکێکی دیکە یان حسابی کەسێکی دیکە. ئەمەش 23% جیان پێکێنێ، واتە نزیکە بێتەوە لەو ژماری کە بە شێوەیەکی کاش ئەنجامە درێ. واتە ئەکرێ هاوڵاتیەک بە تایبەتی وانەی لە نێو بازاڕ و بازرگانیە کڕین و فرۆشتنەکەن کەمتر دەستەبن بۆ گیرفانیان و پارە بدەن جیاواز لە هەرێمی کوردستان. ئەوە وتم باز لە ئاستی جیهانە کە CPO کۆی کردوەتەوە داتاکان. ئەڵێ 23% لە ڕێگەی ئەژمارە بانکیەکانەوە ئەنجامە درێ کە لە ئێستادا جێی دووخۆشیە لە هەرێمی کوردستان. جۆرێک لە هۆشیاری دارایی و بانکی هەیە کە بەشێک لە هاوڵاتیانی هەرێمی کوردستان هەژماری بانکیان هەیە، بەڵام هێشتا نەگەشتووەتە قۆناغێک کە ئاڵوگۆڕە بازرگانیەکان بڕاتە و ئاستەی کە لە نێوخۆی هەرێمی کوردستانە زیاتر بە هەژماری بانکی بێ، بەڵکو ئەوەندەی هەیە کە لەگەڵ دەرەوەیە. بەڵام لەسەر ئاستی عێراق ژمارەیەک هەیە کە پێمان ئەڵێ نزیک بە 10.5% ئەکاونتی بانکیان هەیە لە هاوڵاتیانی عراقی. بەڵام ئەم ژمارە لە ڕاستیە کەمتر مامەڵەی دارایی پێوەکری ئەوەندەی کە ئەکاونتێک بووە زۆرتر بووە مامەڵەکردنی وەرگرتنی موچە لەلایەن حکوومەتی عراقەوە پەیڕەوکراوە. پرۆسەیەکی دیکە هەیە یان ئەو بڕەپارەیە کە بە قەرز ئاڵوگۆڕی پێوەکریە لە نێو بانکە کە ئەمیش بەشێکی دیکەیە کە 28% ئەو بڕەپارەیە کە لە نێو بانکە ئەنجامە درێ و لە ڕێگەی کریدیت کارتێکی جیاوازەوە کە 28% پرۆسەی دارایی لەسەر ئاستی جیهان پێکێنێ. بەڵام ئەگەر سەیری ژمارەکە بکەین 26% یەکەممان لە بیر بێ جیاواز لەسەر ئاستی جیهان، واتە نزیک زیاتر لەسەر 2/3 ئاڵوگۆڕەکان جیاوازە لەو بڕەپارەی کە لە ڕێگەی کاشەوە ئەنجامە درێ. تەنها بڕەپارەی کاش تەنها 26% پرۆسەکەی پێکێنە لەسەر ئاستی جیهانە لە کاتێکە لە هەرێمی کوردستان و لە ئاستی عێراقیش 85-90% ئاڵوگۆڕەکانی پارە و کڕین و فرۆشتنمان لە ڕێگەی پرۆسەیەکی کاشە. بۆیە ئەکرێ یەکێک لە مەترسیەکانی
ڤایرۆسی کۆرۆنا ئەگەر لە ڕێگەی پارەوە بگوازرێتەوە کوڕێکخراوی تەندروستی جیهانی ئەڵێ ئەکرێ مەترسیەکان لێرەدا زیاتر بن. بڕۆینە بەشەکانی دیکە بۆ بزانین جگە لەم پرۆسەیە. پرۆسەیەکی ئەلکترۆنیمان هەیە و کریدت کارد لە ڕێگەی ئەیتیئەمەکانەوە ئەنجام ئەدرێ کە ئەمیش بەشێکی دیکەیە و هەروەها بەشێکی لە ڕێگەی مۆبایلیشەوە ئەنجام ئەدرێ کە ئەمانە کۆی گشتیانەکەونە نێو چوارچێوەیە کە چوارچێوەیەکی ئەلکترۆنیە هەرچەندە لە ئێستادا دراوی ئەلکترۆنیش لەسەر ئاستی جیهان هاتووە بەڵام ئەم چوارچێوە ئەلکترۆنیە 11 لە سەدی پرۆسەکە پێکەهێنێ هەرچەندە لە ئێستادا بانکی ناوەندی عێراق داواکاریەکی ئاراستەی بانکەکانی هەرێمی کوردستان کردووە بە تایبەتی بانکە تایبەتیەکان و بانکە تایبەتیەکان لەسەر ئاستی عێراق ئەڵێ قۆناغی داهاتووە بێ قۆناغی پێڕەوکردنی ئاڵوگۆڕی دراو بێ لە ڕێگەی مۆبایلەکان واتە ئەبێ ئەپلیکیشنێکە بێ بۆی بتوانی پارەی بگوازیتەوە لە کەسێکەوە بۆ کەسێکی دیکە لە ڕێگەی ئەکاونتێکەوە کە لە ڕێگەی مۆبایلەکەتەوە بتوانی تەحکومی پێوە بکەیتەوە کارەکانت ئەنجام بدەیت. وڵاتانی دراوسێ لە ئێرانەوە بگرێت تا وڵاتانی دیکە بارودۆخیان زۆر زۆر لە ئێرە باشترە و چاکترە کە ئێران زیاتر لە 90 لە سەدی هاوڵاتیانی ئەکاونتی بانکیانێ و بەشێکی زۆریان پارەی کارەبا و ئاو کۆمەڵێک پرۆسەی دارایی دیکە هەموو لە ڕێگەی مۆبایلەکانیانەوە چێکەکەن و ئەنجامێدن وەم پرۆسەیە باشتر ڕۆشوێتە پێشووتر. بەشێکی دیکە لە ڕێگای تر یان جیاواز لەم پرۆسانەی کە ئەنجام ئەدرێ 600 پێکێنێ ئەمانە چۆنێتی مامەڵەکردنە لەگەڵ پارەدا یان ئاڵوگۆڕی پارەی لە دەستی هاوڵاتیانە لەسەر ئاستی جیهان. ئەڕوێنە بەشەکانی دیکە باس لەوەی کە بزانین ئەو ئاڵوگۆڕانەی کە لە پرۆسەی کاشیشە ئەنجام دراوە چەندی لە ڕێگەی کاشەوە بووە. ئەگەر سەیر بکەین ئاڵوگۆڕی دراو کە لە 1 سەنتەوە دەست پێ بکات تاوەکو 25 دۆلار بە ڕێژەی سەدی 82 لە سەدی ئەو ئاڵوگۆڕەشی کە لە ئێستادا لەسەر ئاستی جیهان پەیڕەوەکرێ بۆ کڕینی سەرەتایی بچووک بووە لەسەر شەقام و ڕێگاوبانەکان کە لە ڕێگەی وەکو وتم لە 1 سەنتەوە دەست پێ بکات تاوەکو 25 دۆلار بەڵام 82 لە سەدی پرۆسەکە لێرەوە دەست پێ بکات واتە 82 لە سەد تەنها بۆ بڕەپاری بچووک ئەنجام ئەدرێ لە کاتێکە لای ئێمە بە فەردە پارە گرینە دەستەوەی بینە بازار بۆی کڕین و فرۆشتن ئەنجام بدرێ بە تایبەتی لە نێوان بازرگانەکانەوە تەنانەت لە نێو حکوومەت بۆ خۆشی دامەزراوە دارایەکان و چوارچێوەی بانکیەکانیشە بینین مەترسی لەسەر پارەی گواستنەوەی پارەی بانک دروستە بێ وەکو ئەوەی کە لە سلێمانی ڕووداو لە چەند شوێنی دیکە ساڵانی ڕابردوو ڕۆژیداوە ئەم پرۆسەیە ئەنجام دراوە مەترسی لەسەر گواستنەوەی پارە ژیانی مەترسی بۆ هاوڵاتیەکی گواستنەوەی پارەکە بۆ ئۆتۆمبیلەکەەوە بۆ پرۆسەکە کۆی گشتی دروستە بێت چونکە لە ئەنجامی ئەوەی کە پارە بە شێوەیەکی کاش لە نێو فەردە ئاگوازرێتەوە لە شوێنێکەوە بۆ جێگایەکی دیکە کە لە کاتێکە پارەی دەست و کاش لەسەر ئاستی جیهانە ڕوو لە کەم بیە. ئەچینە بەشەکانی دیکە بکوتم پرۆسەی چێک زۆر زۆر کەمەوە کەمتر لە نێو ئەم پرۆسەیە بە تایبەتی بۆ دراوی بچووکیان بۆ 1 سەنت تاوەکو 25 بەڵکو پارەکە قەبارەکەی بێ زیاتر بێ و ژمارەکەی زیاترە کە چێکێکە نووسرێ حسابێکت بۆ ئەکرێتەوە بۆ ئەوەی بڕەپارەیەکی زۆر زیاتر بگوازیتەوە. لە ڕێگەی هەژماریشەوە هەمانە کە لە ڕێگەی هەژمارەکانی ئەکاونتە بانکیەکانەوە 45 لە سەدی ئەو بڕەپارەیە کەوێتە نێو ئەم چوارچێوەی لە ڕێگەی هەژمارەکانەوە گوازرێتەوە کە ئەمیش وەکو وتم بە تایبەتی لە کڕینی سەرەتایی لە نێو شەقام و ڕێگاوبانەکان ئایبینی کە ئایتیئەمی بچووکەیە و ئەو جازە بچووکانەیە کە بۆ گواستنەوەی پارە جاری وایە کاڵایە کە کڕیشمەکێکە کڕی 45 لە سەدیشی لەم پرۆسەیە ئەنجام ئەدرێ کە ئەمیش ژمارەیەکی زۆر بەرزە. وهەروەها لە ڕێگەی کریدت کارد و یانە ئەو بڕەپارەیە کە ئەگوازرێتەوە بە شێوەیەکی ین 55 لە سەدەکە ئەنجام ئەدرێ کە هەر وڵاتە و کۆمەڵە کریدت کارتی جیاواز بەخۆی هەیە بەڵام دوو کریدت کارد لەسەر ئاستی جیهان کە زۆر بەناوبانگە ڤیزا کارت و هەروەها ماستەر کاردە کە لە نێو ئەو دوو کریدت کارتن لەسەر ئاستی جیهانە زۆرترین مامەڵەی دارایان پێوە ئەنجام ئەدرێ کە 55 لە سەدی پرۆسە دارایەکانیش لە ڕێگەی کریدت کارتەوە ئەنجام ئەدرێ. لە بواری ئەلکترۆنیە وەکو وتم کە مۆبایل ئەگرێتەوە بەشەکانی دیکەش ئەگرێتەوە 42 لە سەدی مامەڵە دارایەکانیشە کەوێتە نێو ئەم چوارچێوە بەڵام ئەوەی کە سەیر بوو وەکو وتم لە ئاستی جیهانە لە سفرەوە یان لە 1 سەنتەوە تاوەکو 25 دۆلار تەنها بە شێوەی کاش کە 82 لە سەدە پرۆسەکانی دیکە بە شێوازێکی جۆراوجۆر مامەڵەی لەگەڵا ئەکرێ بینە سەر و 25 دۆلار ئەوانی کە لە سەر و 25 دۆلارەوە زیاتر ئەنجام ئەدەن 18 لە سەدی وەکو وتم بە شێوەی کاشە واتە 18 لە سەد بڕەکەمەکەیە کە بە شێوەی کاش مامەڵە لەگەڵ پارە ئەکەن کە لە 25 دۆلار بەرەو سەر و بێ لە خواری 25 دۆلارەکە 82 لە سەدی ئاستی جیهانیە بەڵام ئەبینین 18 لە سەدەکە لە سەر و 25 دۆلار و مامەڵە دارایەکانیان ئەنجام ئەدەن کە بڕەپارەیەکی زۆر زۆر زیادە بێ وردە وردە بە قۆناغبەندی ئەچێتەوە بەدەر لە چوارچێوەی کاش و تێئەپەڕێ بۆی بتوانی هەژماری بانکی و ئەلکترۆنی و هەروەها پرۆسەکانی دیکەی کریدت کارد ئەنجام بدرێ. جگەلەوە دێنەوە بواری چێ کە لە سەر و 25 دۆلار کە زیادی کرد 100 لە سەدی هاوڵاتیان بە تایبەتی پرۆسە دارایەکانیان ئەچێتەوە نێو ئەم چوارچێوە کە بەشێکی زۆر خواستی لەسەرەوە لەم پرۆسەیەدا ئەنجام ئەدرێ. ئەگەر بڕۆینەوە سەر هەژمارەکانە بینین کە لە سەر و 25 دۆلارەوە دەستی پێکرد ئەڕواتەوە نێو هەژمارە بانکیەکان کە 55 لە سەدی پێکێنێ و لێرەدا زۆرترین مامەڵەی دارایی ئەنجام ئەدرێ کە
سرو پنجال صد و کوتن پنجال پنجال صدی اجمار بانک کان لام چوار چیودا معمولیان لگلا آکری. اگر بینو بواری قرض مشتلو پنجال صدیم پروسی لام چوار چیودا معمولیان لگلا آکری و هر وعاب بواری الکترونیش کبشه کی زور ترپی کنی کامیش پنجال هشده صد کلا پروسی کی الکترونیدا معمولی درای لگلا آکری و انجام دری که زور ترین بدو داشون هی لنجام چوار چیوا. پیک آتشین لایب بهای دراوا کن و هر وعاب بهای زیر بهای نود لبورسی جیانیا بوی بزنی چی گرانک روی دوا بتعبتی لبهای دراوا کن و بهای زیر رو بهای نود تاکل استاد لجیر کاریگری توج می ویروسی کرونا دا بهای زیر گران بخواب بینی و بر برداومی نودیش کوتود بردم مترسی وی ک خواست کن لسری کم بو آو توج مداب زینی نود زنی لکیو دا لنجرگری و لکیو دا آوستی پیک و گران کاری کن بینی دو بدوی و گرما بودی باش ماریم رو ل وزارت پلان دانن حکومت یاریم کردوسانه بیل ل گازور برایز دکتر دارا رشید ل قناغ را بود قناغ قیران کام بود مال بی نستم یعنی پاره چی وزور نبود خانم مسکری بعد رسومات زیاد و خالشش لیه خالشش نارضاییه ل زیاد بودی بعد رسومات بلا مود دهات حکومت وکال دین تو ل مود سویلو خصال زاری کن حکومت هیست پرسینی ل وی اعلانی دهات کرد و دهاتش هم کات اعلان کرد دهات کن اسد دیار دهات یاریم کردوسان چنا مانگانه بدگوره ناتانی سام رقم کت پیدا کرد. لو موضوع حکومت غلطه هر کس تک ولی هر مستوای بی موضوعی دهات حکومت یاری میکوستان شهر نویت دادی راست نه. بینان این خوش سپاس با بینید تن تر روژه کینوی کات یکینوی لابوری بجماره پیتنگ ما بخواه گوره تن اسپیره بخواه تن اگه الله اکبر الله